بەناوی خوای گەورە و میهرەبان. بینەرانی خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام جوانترین سڵاوتان لێبێت. خۆم زۆر بە خۆشحاڵ ئەزانم کە لە بەرنامەیەکی تری ژیان بە ئەندازە بە ئێوەی خۆشەویست دەگەمەوە. خۆشەویستان هەوڵەدەین لەم بەرنامەیەدا باسێک لەو ڕووداوە نەخوازراوانە بکەین کە لە سەیرانگاکان ڕووبەڕووی هەندێک لە هاوڵاتیان دەبێتەوە. ئێمە هەوڵەدەین زۆرترین زانیاری دەربارەی ئەم بابەتە بۆ ئێوەی خۆشەویست باس بکەین و ڕوونی بکەینەوە. بینەرمان بن. ژینۆ خان من سەرەتا زۆر سپاسی بەڕێزت دەکەم کە یارمەتی داین و دەرفەتت بۆ ئێمە ڕێکخست بۆ ئێمە بتوانین بەرنمەیەک لەسەر ئەم بوارەی کە ئێمە ئەمڕۆ بەتەماین بیکەین. من حەزەکەم سەرەتا بۆ پرسیارە دەست پێ بکەم بزانین ئێستا وەرزی بەهارە و وەرزی سەیرانە، خەڵکی بە شێوەی گشتی ئەچێتە دەرەوە بۆ سەیرانگاکان، ئەو ڕووداوانە چین یان ئەتوانین بڵێین ئەو هۆکاری ئەو ڕووداوانە چین کە لە سەیرانگاکان ڕووئەدات، بە تایبەتی حاڵەتی کەوتنە خوارەوە یان بۆ نمونە وەرگەڕانی ئۆتۆمبێل یان خنکانیان هەر ڕووداوێکی نەخوازراوی تر کە لە سەیرانگاکان ڕووئەدات؟ دەست خۆش. سەرەتا دەست خۆش بۆ ئەم بەرنمەیە، چونکە بەڕاستی پێدانی ئەم زانیاریانە بۆ خەڵک کارێکی زۆر زۆر گرنگە، بە تایبەتی لەم وەرزەدا کە وەرزی چوونە دەرەوە سەیرانکردنە. هۆکاری ڕوودانەکانیش زیاتر بۆ گەڕێتەوە نەبوونی زانیاری پێویستە لەسەر چوونە دەرەوەکانمان. زۆر جار چۆنەڵی مجازەفەکردنە لەلایەن خەڵکەکانەوە، بۆ نمونە گەنجێکە حەزەکا بچێتە ناو ئاوەوە، بەڵام لە هەمان کاتا بەپێی پێویست مەلە نازانێ، یاخود ئەو کەسەی کە ئەیەوێ ئەم ڕزگار کا ئەمیش لە هەمان کاتا مەلە نازانێ. سەیرەکەی لەم کاتەیا بەرکەوتەکەمان لە جیاتی یەک بەرکەوتە بێ بە دوو بەرکەوتە. بۆ نمونە سەرکێشی کردن لە چوون بۆ سەر شاخێک یا بە شێوەیە لە شێوەکان، کە ئەمانە پێویستە پێشووتر ئەم کەسە زانیاری پێویستی هەبێ لەسەر ئەم چوونە دەرەوەی، ئەم گەشتەی، ئەم چوونە ناو ئاوە، هەر هۆکارێکی تر بێ. یاخود بۆ نموونە زۆر جار ئێمە لە کاتی گەشتەکانمانە زۆر گرنگی نادەین بەو شتانەی کە لە دەوروبەرمان بڵاومان کردوتەوە. بۆ نموونەیەک لەوانە دانانی نەوتە لە بتڵی ئاوە، کە ئەمە زۆر جار مناڵ کاتێ تونی ئەبێ پەنای بۆ بە یاخود بە بتڵەکەی تێ ئەکەوێ، کە ئەمە بتڵێک ئاوا نازانێ ئەمە نەوتی تێدایە. زۆر جار هۆکارەکان لە نەبوونی زانیاری پێویست و ئیهمالیەوە دروست ئەبێ. زۆر باشە، ئێمە چی و چی بکەین بۆ ئەوەی زانیاری سەرەتاییمان هەبێت؟ ئایا پێویستە ئەو کەسانی کە ئەچنە دەرەوە بۆ سەیرانگاکان هیچ نەبێت لانی کەم بۆ نمونە سەرۆک عایلەکەیان یان گەورەی خێزانەکە، ئێمە چی بکەین وا لەو کەسانە بکەین هۆشیاری سەرەتایی یان فریاگوزاری سەرەتایی فێری هەموو کەسێ بکەین؟ زۆر باشە. تەبعەن بوونی ئەم زانیاریانە بێگومان لە سۆشیال میدیاکانەوە، بە تایبەتی لە ڕێگەی تیڤیەوانێ، کارێکی زۆر زۆر باشە کە هەموومان خێزانەکانمان ڕۆژانە بە دیار تیڤیەوە دانیشین، ئەتوانین متابعی ئەم بەرنامانە بکەین بۆی زانیاری وەربگرین. کارێکی تر، زۆر جار من کە لە ڕێگا ڕۆشتین بۆ سەیران، لە ترافیکەکانە کۆمەڵێ بروشور، کۆمەڵێ ڕێنمایی بڵاو کراوەتەوانێ کە دراوە بە هاوڵاتیان. بینیومە زۆر جار هەر کەسەکەی لە پێشمەوە کە لە سەیارەکەیا بووە، بێ ئەوەی بیخوێنێتەوە لە جامی سەیارەکەوە فڕێی یاوەتەوە دەرەوە. کام بە عەکسەوە، ئەمە ئێمە کاتێک ئەم بروشورە بڵاو ئەکەینەوە کۆمەڵێ زانیاری تەندروستی تیا ئەنووسین بۆ هاوڵاتی بەڕێزە بۆی زانیاری لەسەر بزانێ. کارێکی تر ئەوەیە کە ئێمە هەمیشە ئەو شتانەی کە زانیاریمان نییە لەسەری دەستی بۆ نەبەین، تاوەکو بە پێی پێویست زانیاریەک وەرەگرین لە دەوروبەرەکەمان، ئەو کاتە بتوانین دەستی بۆ بەرین. زۆر باشە، من ئەمەوێ بێمە ناو بابەتی سەرەکی و یەکێک لەو حاڵەتانەی کە لە سەیرانگاکان ڕوو ئەدات لە حاڵەتی چوون بۆ سەیران، و گەر ئێمە بیبەستینەوە بە حاڵەتی تریشەوە نەک سەیرانگاکان، حاڵەتی وەرگەڕانی ئۆتۆمبێل یان دەعمکردنی دوو ئۆتۆمبێلە. یعنی ئێمە چۆن لەو کاتەیە تەسەروف و مامەڵە بکەین لەگەڵ بەرکەوتوانی ئەو ڕووداوەدا؟ بۆ نمونە کاتێک ئۆتۆمبێلێک وەرەگەڕیان دەعمێکەکە، ئێمە چۆن. مامەڵە لەگەڵ ئەو بەرکەوتوانەی ناو ئۆتۆمبێلەکە بکەین. بەڵێ بە تایبەت لە کاتی ڕوودانی ئۆتۆمبێلە ئەوەی کە زۆر زۆر گرنگە با بڵێین هاوکاری یەکتری بین نەک ئەوەی کە زۆر جار بەداخەوە ئێمە ئەیبینین کاتێک کە ڕووداوێک ڕوو ئەیا هەموو لەسەری کۆ ئەبینەوە. ئەوەی کە گرنگە لەویا ئەم کۆبوونەوە نییە، ئەوەی کە گرنگە لەویا پەیوەندیکردنە بە تیمی تەندروستی 122ەوە، ئەوان ئەتوانن ئەم کەسە ڕزگار بکەن. ئەگەر تۆ زانیاریی پێویستت نییە لەسەر حاڵەتەکە، بە هیچ شێوەیە هەوڵ مەیە بەرکەوتەکە لەناو ئۆتۆمبێلەکە بێنیتە دەرەوە، چونکە ڕاستە بەرکەوتەکەمان برینداری هەیە، بەڵام هێشتا نەگەیشتۆتە حاڵەتێکی ئەوەی کە تووشی با بڵێین شەلەل ببێ. زۆر جار لە نەتیجەی هەڵە گواستنەوەی نەخۆش، لە نەتیجەی هەڵە دەرهێنانی نەخۆش لە ناو ئوتومبێلا، سەیرەکەی کەسەکە بۆتە هۆی کە ژیانی مەدەل عومر لە سەر جێگا بێ و تووشی شەلەل بێ. بە تایبەتی ئەگەر شکان لە بڕبرەکانی پشتا بێ، لە بڕبرەکانی پشتا بێ یاخود لە بڕبرەکانی ملدا بێ. بۆیە زۆر گرنگە ئەگەر زانیاریت نییە تکایە دەستکاری ئەم بەرکەوتەیە مەکە. ئەوەی کە لەسەر تۆ زۆر زۆر گرنگە با بڵێین بۆ نمونە لەسەر جادەیەکی ئامە ئیشارەت دانێ بۆی هیچ نەبێ سورعەتی سەیارەکان کە لە دوورەوە یەن کەم بێتەوە بەرکەوتەی تر ڕوونەیە ئەمە کاری یەکەم کاری دووەم قەرەباڵغیەکی زۆر لەو ناوای کۆ نەبێتەوە و بەتایبەت خۆمان نەزانین مەسەلەی تەسویر کردن و ئەم شتانە بەڕاستی گونجاو نییە کاری سێیەممان پەیوەندی کردنە بە 122ەوە چونکە 122 تیمێکن بەڕاستی بەڕاستی ئەرکی خۆیان بەجێهێنن لە هەر شوێنێکا بن لە نزیکترین نوقتەوە کاتێک کە تۆ پەیوەندیان پێوکەی ئەگەنە لای ڕووداوەکە. کاتێک کە تۆ پەیوەندیت کرد بە 122ەوە، سێ شت زۆر گرنگە بەم 122 بوترێ. یەکەم، چ جۆرە ڕووداوێکە؟ سەیارە بەرکەوتنی سەیارەیە بۆ نموونە. باشە کاری دووەمیان چەند بەرکەوتەم هەیە لەویا؟ چەند کەس تووشی ئەم ڕووداوە بووە؟ بۆ نموونە سێ کەسە. ئەمە سێ کەسەکەم پێوت. ڕووداوەکە لە کوێ ڕوویاوە؟ لەسەر چ شەقامێکە؟ لەسەر چ جادەیەکە؟ بۆ ئەوەی تۆ ناونیشانێکی ڕێک و پێک بەی بە تیمی 122 بۆی ئەوان لە کەمترین ماوەدا بکەونە لای بەرکەوتەکە. ئەمانە زۆر زۆر گرنگە لە سەرەتاوە بکرێ. چونکە وەکو وتم ئەگەر زانیاری پێویستێ نەبێ لەسەر فریاگوزاری سەرەتایی کە چۆن بۆم کەسە بەرکەوتووە کرێ باشترە دەستکاری نەکەیت و لە جێی خۆیا بیهێڵیتەوە. زۆر باشە بەس ژینۆ خان هەندێ کات ڕووداوەکە لە دەرەوەی شارە من ئەمەوێ لەوانەیە بۆ نمونە پەیوەندیکردن بە 122 تا ئەگاتە ئەو شوێنە لەوانەیە ماوەیەکی زۆری پێ بچێ من ئەمەوێ لە ڕێم بەرنامە هەندێک زانیاری سەتایی بدەین بە خەڵک بۆ نمونە ئەگەر لە شوێنێکی دوور بوو یعنی لەوانەیە بە ئاسانی دەستی نەگاتە 122 لەو کاتە چۆن تەسەڕوف لەگەڵ ئەو بەرکەوتوانەیە بکەین. تەبعی 122 لە هەموو نوقتەیەکی لە هەموو نوقتەیەکا تیمی خۆیانیان هەیە کە تۆ بۆ نموونە کە داوای 122 کەیت لە دەرەوەی لە سلێمانی و ئیسعافە بۆ نانێرێ لە نزیکترین نوقتەوە بۆتە نێرێ کە لەو مەنتەقەیە نزیکە ئەمە کاری یەکەم کاری دووەمیان ئەوەی کە گرنگە بۆ نموونە لە کاتی بەرکەوتەی سیارەیە بە تایبەتی زۆر گرنگە چۆن مامەڵە لەگەڵ ئەم بەرکەوتەیەکەی نابێ زۆر زۆر بە شێوەیەکی عەشوائی نەخۆشەکە بهێنرێتە دەرەوە بەرکەوتەکەمان بهێنرێتە دەرەوە چونکە بێ زۆر وریای ئەوە بین ئایا ئەم کەسە ڕەنگە بەرکەوتەیەک هەبێ لە بڕبرەکانی پشتیدا یاخود لە بڕبرەکانی ملیدا بۆیە ئەم کەسە ئەبێ بە شێوەیەک چۆنڵی وەکو پارچە تەختەیەک تەعامولی لەگەڵا بکەیت نابێ بە زۆر بە flexible ی زۆر بە ئاسایی تەعامولی لەگەڵا بکەیت و کە ئینەهو هیچ ڕووی نایەوە لە هەموو بەرکەوتەیەکا بۆ نمونە کەوتنە خوارەوەیە حادیسی سیارەیە ئەم جۆرە بەرکەوتانە تۆ ئەبێ دوو شت لە مێشکی خۆتا دانێی یەکەم ئەزێتدانی بڕبرەکانی پشت، دووەم ئەزێتدانی بڕبرەکانی ملە کە ئەمە ئەبێ زۆر زۆر بە وریایەوە تەعامولی لەگەڵا بکرێ. ژینۆ خان من ئەمەوێ پرسیارێک لێ بکەم دەربارەی ئەوەی کە ئایا ئێمە بۆ نمونە کاتێک ئەچینە ناو سەیرانگاکان کەینەوە وا هەست ئەکەین یعنی ئەو ڕۆژەمان لە هەموو ڕۆژە زیاتر هیلاکین بۆ من لە کاتێک ئێمە بۆ نمونە پێنج ڕۆژ شەش ڕۆژ داواممان هەیە ئێمە کاتێک کە ئەچینە سەیران بۆ ئەوەی مێشکی خۆمان بۆ نمونە تۆزە ئیسراحەتی پێ بین بەڵام کاتێک دێینەوە ئەو ڕۆژەمان لە هەموو ڕۆژێک زیاتر هیلاکترین هۆکاری ئەمە بۆ چیە گەڕێتەوە؟ بەڵێ وەڵی هۆکارەکان زۆرن بەس بەڕاستی گەشت کردن بۆ ئەوەیە تۆ زاخاوی مێشک بی زاخاوی دڵ و دەروونت بی ئیسراحەتێک بەم جەستە و بەم ڕوحە بیت لە تێکەڵ بە دنیایەکی سەوزایی و هەوایەکی پڕ ئۆکسجین ببی نەک ئەوەی کە تۆ لە گەشتەکەتا دانیشی کاتەکەت زۆرترین بۆ خواردن تەرخان کەی ببورن کە من واڵێم بەڵام من باسی گەشتی خۆمانەکەین بەڕاستی زۆربەی گەشتەکانمان ئەوەیە کە زیاتر کاتەکانمان بۆ خواردن خواردن تەرخان ئەکەین بەعکسەوە پیاسەیەک گەڕان بەناو سروشتا ئەمانە زیاتر ئارامی بە تۆ بەخشێ بالفعل ئەگەر تۆ هەر دانیشیت و خواردنێکی زۆر بخۆیت و خۆ ماندووکردنێکی زۆر ئەمە بێگومان کە گەڕێتەوە ئەم ماندووبوونە زۆرت لەسەر دەرەکەوێت. مامۆستا حەزەکەم باس لە. هۆکارەکانی کەوتنەوەی ڕووداوەکانی گواستنەوە جا ئایا وشکانی بێ وەک ئۆتۆمبێل یان ئاسمانی وەک فڕۆکۆ یان دەریایی و ئاوی بێ وەکو بەلەم و کەشتی. حەزەکەم باس لە هۆکارەکانی ڕووداوەکان بکەین. بەڵێ سەرەتا پێم خۆشە ئاگاداری ئەوە بین کە من تەرکیز ئەکەمە زیاتر سەر بابەتی ئۆتۆمبێل کە بەو پێی کە لە ژیانی ڕۆژانەماندا زیاتر بەکاری هێنین ئەو زانیارانی کە باسی یەکەم شمولی هۆکارەکانی کەی گواستنەوەش ئەکا لە هەندێکیان ئەکەم تا زۆر بۆ نمونە هۆکاری ئاسمانی یاخود وەکو فڕۆکە هۆکاری دەریایی وەکو بەلەم و پاپۆڕ و ئەوانەی کە لە دەریا بەکاردێ بۆ هۆکاری گواستنەوە کەم تا زۆر ئەم شتانە شمولی ئەکا مەرج نییە هەمووی وەکو یەک بێ بەڵام من زیاتر تەرکیز ئەکەمە سەر بابەتی ئۆتۆمبێل. بەپێی لێکۆڵینەوەکان تەرکیز لەسەر ئەوە ئەکەن زۆربەی زۆری ئەو بەحسانەی کە کراوە شۆفێر هۆکاری سەرەکیە بۆ ڕوودانی هۆکارەکان. پاشان هۆکارێکی کە هەیە کە لە دەرەوەی ئیرادەی شۆفێرە ئەو بارودۆخەی کە پەیوەندیدارە بە لێخوڕینی ئۆتۆمبێل کە دواتر باسی ئەکەین. سەرەتا باسی شۆفێر ئەکەین بە پلەی یەکەم کە بۆچی شۆفێر هۆکارە. مەعلومی هەموو لایەکە کە ئەو کەسەی جڵەوی ئۆتۆمبێلەکەی بەدەستەوەی و جڵەوی ئۆتۆمبێلەکەی گرتووە شۆفێرەکەیە. چەند هۆکارێک هەن کەوا ئەکەن شۆفێر بکەوێتە هەڵەوە لە تەبعەن هەموو ڕووداوێک لە نەتیجەی هەڵەوە ڕووئەیا. ئەو هۆکارانەی وا لە شۆفێر ئەکەن کە ببێتە هۆی ڕوودانی هۆکار ئەوەیە کە شۆفێر تەرکیزی قەراردانی نامێنێ لەو کاتەیە کە خەلەلەکە ڕوو ئەیا شۆفێر دەست بەجێ یا فریای بڕیاردانی دروست نەکەوتەوە بۆیە ئۆتۆمبێلەکە تووشی ڕووداوێک ئەبێ. ئەو هۆکارانەی کە هۆکارن بۆ ئەوەی شۆفێر نەتوانێ زوو بڕیار بدا خۆی لە مەترسیەکە دوور بخاتەوە لە چەند خاڵێکا خۆی ئەبینێتەوە. یەکێک لەوانەی کە ئەو هۆکارانەی کە وا ئەکا چاو تەرکیزی نەمێنێ مەشغوڵ بێ هۆکارێکی کە ئەوەیە کە مەسائیلی دەست کە چونکە تۆ دەست بەکارئەهێنی بۆ گۆڕینی ڕەوشەکە و پاشان هۆکاری نەمانی تەرکیزی زیهنی، عەقڵی. کەواتە چەند هۆکارێک هەن کە ئەم سێ ئامڕازە لە شۆفێرە مەشغوڵ ئەکەن بۆیە ئەبێتە هۆی ڕوودانی ئەو ڕووداوانە. ئەو هۆکارانەش کە وا ئەکەن شۆفێر مەشغوڵ بێ بە پلەی یەکەم بە پێی بەحس و لێکۆڵینەوەکان ئەوەیە بەکارهێنانی مۆبایل جا ئیتر بۆ text message بێ یاخود بۆ تەلەفۆن کردن بێ پاشان سەوتی زۆری ناو ئۆتۆمبێلەکە ئەویش لە دوو ڕێگاوەیە عادەتەن بەکارهێنانی بواری تەسجیل و سیدی و ئەودیۆی پێوترێ و پاشان ئەو سەرنشینانەی کە لەگەڵ شۆفێرەکەیا سوار ئۆتۆمبێلەکە بوون کە وا ئەکەن تەرکیزی شۆفێر ناهێڵن هەم لە ڕووی زیهنیەوە هەم زۆر جار بەکارهێنانی پارچە لە ڕووی دەست و ئەوانەوە تەرکیزی شۆفێر نامێنێ بۆ قەراردان لەو حاڵەتەیا بۆیە ئەکەوێتە غەڵەتەوە. لە ڕوویەکی کەوە کە ئەو هەر تایبەتە بە شۆفێر پابەند نەبوونە بە یاسا و بنەما و ڕێساکانی هاتوچۆوە و پاشان هۆکاری کە نمونەیەک لەو لەوانی کاڵین پابەند نەبوو بۆ نە خێرا لێخوڕین خێرا لێخوڕین یەکێکە لە هۆکارە سەرەکیەکانی ڕوودانی حادیسەی سەیارە پاشان باسی ئەو هۆکارانە بکەین کە لە دەرەوەی شۆفێرە ئەویش ئەبێتە دوو خاڵی سەرەکی، خاڵێکیان ڕەوشی ڕێگاوبانە لە ڕووی تەسمیم و جۆری جادە و ڕێگاوبان و حسابکردن بۆ پێچەکان و لۆفەکان کە وتمان ڕەوشی ڕێگاوبان زۆر شت دەگرێتەوە دانانی هێمای مروری و ئەوانە و پاشان خاڵێکی کە ئۆتۆمبێل خودی ئۆتۆمبێلەکە خۆیەتی خودی ئامێرەکە خۆیەتی ئەگەر با بڵێین لە دەریایا بێ یاخود لە ئاسمانا بێ ئەو ئامێرە تا چەند توندوتۆڵە یانی صیانەی دەوری بۆ ئەکرێ کە لە مستەڵەحی ئێستایا پێ وترێت مەرجەکانی توندوتۆڵی تیایە پاشان لە ئۆتۆمبیلێک بۆ ئۆتۆمبیلی کە ئەگۆڕێت تا چەند سیستەمەکانی سەلامەتی تیایە کە لێرەیا باس زۆر هەڵەگرێ گەر بچینە بابەتی سیستەمەکان و من لێرەیا باسی ناکەم چونکە زۆر جۆر سیستەمی سەلامەتی ئۆتۆمبیلمان هەیە کە لە ئۆتۆمبیلێک بۆ ئۆتۆمبیلێکە گۆڕانکاری بەسەرا هاتووە. کاک مسەنا لە سەیرانگاکان هەندێک جار ڕووداوی نەخوازراوی خنکان یان کەوتنە ناو ئاو لە سەیرانگاکان ڕووئەدات حەزەکەم ئێمە لەم لە ڕێم بەرنمەیەوە هەندێک هۆشیاری هەندێک ئامۆژگاری بدەین بە خەڵک خوانەخواست لە کاتی کەوتنە ناو ئاوی کەسێک ئێمە چی بکەین جا خوانەخواست کەسەکە بخنکێت یان بۆ نە ڕزگاری ئێمە چۆن تەسەروف لەگەڵ ئەو بەرکەوتویا بکەین؟ بەڵێ لە کاتی ڕووداوی خنکانە ئەبێ شارەزاییمان هەبێ. ئایا ئەو کەسە کە کەوتە ناو ئاوەکەیە ئەبێ ئێمە چۆن ڕزگاری بکەین؟ ئەوەی کە شارەزاییمان نەبێت لەسەر مەلەکردنە نابێ خۆمان هەڵدەینە ناو ڕووداوەکەوە بۆی تووشی ڕووداوی زیاتر بەرین یان کەسێکی زیاتر تووشی ڕووداوی خنکان ببێت. یەک. دووەم، ئەوەی کە شارەزایی هەوێ ئەبێ دەری بێنێت و لە شوێنێکی سەلامەتا دایبنێت و مەعامەلەی لەگەڵا بکا چۆن ڕزگاری بکات. ئەمە زۆر زۆر گرینگە. ئەوەی کە لە ناو ئاوەکەیا خنکاوە هێنامانەتە دەرەوە و شوێنێکی سەلامەت ئەبێ پشکینینی بۆ بکەین ئایا بزانین هەناسەی هەیە یان لێدانی دڵی هەیە. ئەو ئەگەر هەناسەیە چۆن هەر بە گوێگرتن لە دڵی یان بەڵێ. چۆن بە چ ڕێگەیەک؟ بزانین ئەگەر هەناسەی هەبوو یان لێدانی دڵی هەیە. ئەگەر نەیبوو ئەوە کرداری هەناسە و شێلانی دڵی بۆ ئەکەین بۆی بێتەوە هۆش خۆی و لە مردن ڕزگاری کەین. زۆر جار لە کاتێکا کە بن بینیومانە حاڵەتێکی کەوتناو ئاو دروست بووە ئەچن دەست ئەگرن بە ئێرەی ئەو بەرکەوتوو و تا چەنە دروستە و بۆیە ئەو ئاوە لە دەمی بێتە دەرەوە. بەڵێ لەو حاڵەتەیە. خۆی ڕێگە ڕاستەکە چۆنە کە پێویستە بیکەین؟ لەو حاڵەتەیە ئەبێ زانیاریمان هەبێ لەسەر ئەوەی چۆن مەعامەلە لەگەڵ کەیسەکە بکەین بۆی لە مردن ڕزگاری کەین. لە کاتی خنکانایە ئەبێ کەسەکە پێش هەموو شتێ بخەینە سەر لا چونکە ئەو لە ئاوا خنکاوە شلەمەنیە ئاو یەکسەر بیخەینە سەر لاوە ئاوەکە دەرەچێت ئەو شلەمەنیە دەرەچێ لە لەسەر لا چۆن ئەتوانی بە عەمەلی بۆمان بکەیت؟ لە حاڵەتێکا کە کەسەکە خنکاوە هێنامانتە شوێنی سەلامەت ئەیخەینە سەر لا بۆی ئەو شلەمەنیە لە ناو قوڕگیا یان لە ناو دەمیان لە ناو سکیا دەرچێتە دەرەوە. بەڵام بەلای ڕاست بێ یان بەلای چەپ فەرقیان نییە بەلای ڕاستا بێ یان بەلای چەپا بێ ئەبێ شێوازێکی ڕاست و گونجاو بۆ کەسەکە بێ مەترسی لەسەر ژیانی نەبێت. تایم بە عەمەلی بۆمان بکەی. ئەتوانین لەم حاڵەتەیە بەم شێوەیە بەم شێوەیە سەر یەکەینە خوارەوە بۆی هەرچی شلەمەنی هەبێ لە ناو دەمێ دەرچێتە دەرەوە کە زانیمان شلەمەنی یان ئاوەکە لە ناو دەمێ دەرچووە دەرەوە ئەیخێنەوە سەر پشت. پشکنینی بۆ ئەکەین سێری ناو دەمی ئەکەین بزانین ئایا هیچ شلەمەنیەک یان تەنی بێگانەیەک لە ناو دەمێ هەیە یان نییە ئەو کاتە پشکنینی بۆ ئەکەینە بزانین هەناسی هەیە بە چی شێوەیەک، گوێگردن، سەیرکردن، هەستکردن. ئەم سێ حاڵەتەیە زۆر زۆر بۆ کەیسەکە زۆر زۆر گرینگە. ئەمەی کە تۆ باسی ئەکەی بۆ نمونە کەسێکی شارەزایە بەس بۆ نمونە گەر لە شوێنێک هیچ کەسێک شارەزای نەبوو چۆن تەعامول لەگەڵ ئەو ڕووداوە بکەن؟ عادەتەن تەعامول ئەوەی کە شارەزای هەبوو لەسەر چۆن مەعامەلە لەگەڵ کەسێکی خنکاو بکا مشکیلە نییە لەگەڵیا بەردەوام بێت ئەگەر نەیتوانی ئەوە ئەبێ پەیوەندی بکا بە 122 ەوە چونکە ئەوان شارەزایەکی تەواویان هەیە لەگەڵ ڕووداوەکانە ئەوەش زۆر زۆر گرینگە بزانە ڕووداوەکە بە چیا بووە ئەبێ پێیان بڵێ ڕووداوێکی خنکان هەیە چەند کەسە و لە چی شوێنێکە بۆی بە زووترین کات فریای ئەو کەسە بکەون و بە زووترین کات دێنە شوێنەکە. زۆر باشە. کاک موسەنا لە سەیرانگاکان هەندێک حاڵەتمان هەیە ئەویش حاڵەتی پێدانی مار و مێروو بۆ نمونە لە ئەگەری خوا نەخواست ڕوودانی بۆ نە پێوەدانی مارێک یان دوو پشکێک یان هەر مار و مێروویەکی تر پێویستە لەویا ئێمە چ چی تەسەروفێک چی شتێک ڕەد فعلێکمان هەبێت دەربارەی ئەو هینە ئەو ڕووداوە. لە حاڵەتی پێدانی مار یان دوو پشک ئەوە زۆر زۆر گرینگە کەسەکە ئەگەر مار بێ یان دوو پشک بێت ئەبێ هێور کرێتەوە شڵەژان دروست نەکا یان ئەو کەسەی کە لەگەڵیەتی وای لێ نەکا شپرزە بێت و تووشی ترسانی کات یان تشی تووشی دڵەڕاوکێ بکە ئەوە زۆر زۆر مهمە بۆ ئەو کەسانی کە پەیوەندانی ماریان دوو پشک پێوەیە لەبەرچی لە حاڵەتێکا کە زیاتر شپرزە بوو یان جوڵەی زۆر بوو ژەهرەکە زووتر بڵاوەبێتەوە مەترسی زیاتر دروست دەکا لەسەر کەیسەکە. زۆر باشە پێویست بە ئەمیش بە پێویست بە لایەنی پەیوەندیدار 122 کات یان چۆن؟ بەڵێ لە هەموو حاڵەتێکا ئەبێ پەیوەندی بە 122 بکەیت چونکە ئەوان شتی پێداویستیان پێ دەرمانی پێداویستیان پێ بۆی حاڵەتەکە نەکاتە مەترسیدار بۆ سەر کەیسەکە. کاک موسەنا لە سەیرانگاکان بگرە و لە ماڵیشەوە هەندێک جار هەیە بەهۆی پەلەکردن بێت یان بە هەر هۆکارێکی تر بێت کاتێک یەکێک لە ئێمە نان ئەخوات پاروو لە قورگی ئەگیرێت و لەو حاڵەتەشا زۆربەمان یەکسەر دەستەکەین بە قورگمانە بە ناو دەممانە و هەوڵی خۆڕشانەوە دەین و هەندێکی تریش ئەڵێ بە دەست بیکێشە بە پشتا بۆی ئەو پارووە بیەنیتەوە بڕشێیتەوە. ئێمە ئەمانە لە ڕێی ئەم بەرنامەوە ڕاستترین ڕێگە بزانین بۆ ئەوەی کاتێک کە کەسێک پاروویەک لە قورگی گیرا ئێمە چۆن تەسەروفی لەگەڵ بکەین. بەڵێ پێش ئەوەی کە پاروو لە قوڕگا بگیرێ ئەبێ بزانین سەلامەتی نان خواردن چۆنە لەگەڵیا دانیشین و نان بخۆین. کە کاتێک ئێمە نانمان خوارد نابێ پێکەنین یان نوکتەیەکی خۆش بکەین لەسەر نان خواردنەکە پێ بکەنین و پارو لە قوڕمان بگیرێت ئەمە یەک دوو ئەبێ ئادابی خواردن بزانین چۆنە نەکوم لە شوێنێکا بین ڕاکەین نانەکە دانرابوو یەکسەر بڵێن ئەوە هاتین و دوو پارو بخۆین و ڕاکەینە سەر شوێنی یاریەکەمان یان شێری ئەو مەبەستمان هەبێ لە گەشت و گوزارەکەیە عادەتەن هەر کەسێک کە پارو پەڕیە قورگی دوو جۆری خنکانمان هەیە یەک نیمچە داخراوە یان داخراوە کە نیمچە داخراوە ئەو کەسە ئەتوانێ بکۆکێ هاوار بکە هەناسە بە داخراوی تەواوش ئەو کەسەکە ناتوانێ هەناسە بدا نە هاوار بکە و نە بکۆکێ. ئێمە مانەوێت بۆ نمونە من پاروی لە قورگم گیراوە من ئەمێ لە ڕێم بەرنامەوە هاوڵاتیان وشیار بکەینەوە چی بکەین ڕێگەی ڕاست بۆ ئەوەی کە تۆ ئەو پارووە لە قورگتا بێنیتە دەرەوە دەمتا بێنیتە دەرەوە چی بکەین ئێمە؟ بەڵێ لەو حاڵەتەیە ئەبێ کەسەکە هەوڵ بدەین زیاتر بکۆکێ وای لێ بە چ نەکەین تەریقێ بە چ ڕێگەیەک؟ بڵێن بەردەوام بە لە کۆکین عادەتەن ئەو کەسەی کە پاروو ئەبڕێتە قورگێ زیاتر هەست دەکات شتێک لە قورگیەتی ئەوێ بکۆکێ خۆی ئۆتۆماتیکیەن کەسەکە ئەکۆکێ ئێمە ئێمە زیاتر هەوڵی لەگەڵ بدەین زیاتر بکۆکێ بۆی شتەکە دەرچێت بەمە دەرنەچوو بەمە دەرنەچوو. دوو نابێ زۆر زیاتر بیشڵێژێنین بڵێن بیترسێنین بڵێن شتەکە بێ زیاتر هێوری کەینەوە بڵێن ئاسایە ئێستاکە ڕزگار دەکەین لە دوو حاڵەتێکی زۆر زۆر ئاسانە هەموو کەسێک ئەتوانێ بیکات ڕزگا ئەو کەسە ڕزگار کات. زۆر باش حەزەکەم لەسەر من تاقیکەیتەوە. بەسەر چاو ئەگەر ئامادە تیابێ لەسەر تۆ کە کەسێک کە پاروو ئەپەڕێتە قورگی عادەتەن چێ زیاتر هەوڵی لەگەڵە دەین هێور بەرەوە زیاتر بۆ کۆشیە ئەمە چیەکەین لەم حاڵەتەیە دەسەخەینە سەر سنگی ئەی چەمێنینەوە پێ ئەڵێن بکۆکە دەمشی بکاتەوە بکۆکە لەم حاڵەتەیە کە پشتمان چەمانەوە بە ناو لەپی دەستمانە ئەدەین لە ناوەڕاستی هەردوو دەفەی شانی پێنج جار بە تۆزێ بە قوت و بەرەو سەرەوە یەک دوو سێ چوار بە بەردەوامی پێڵین بکۆکە هەتا پێنج جار ئەم کارە دووبارە ئەکەینەوە بۆ ئەو پەستانەی کە لە ناو سینگیەتی خۆمانش پەستان لە ناو دەرەوە ئەکەین بۆی پارۆکە لە قوریا دەرپەڕێ. لە حاڵەتی دووەمە ئەگەر بە لێدانی پشتە دەرنەچوو ئێمە چی ئەکەین دێینە پشتی نەخۆشەکەوە قاچمان ئەخەینە ناوەڕاستی هەردوو قاچی دەستمان بەم شێوەیە ئەگرین لەسەر ماعیدەیا دائەنێین بەرەو سەرەوە کەسەکە پێ ئەڵێین هەر بکۆکە دوو زەختی لێ ئەکەین بەم شێوەیە بۆ سەرەوە ئەیبەین بۆی زیاتر بکۆکێت و ئەو پەستانە دروست کەین لە سنگیا بۆی دەرچێ. ژینۆ خان کاک مسەنا باسی حاڵەتی پارو لە قورگگیران بۆ کەسی گەورەی کرد من ئەمەوێ بۆ مناڵ باسی بکەین چونکە ئێستا لەوانەیە لە حاڵ لە مناڵە زۆر زیاتر بێت دایکەکان یەکسەر ئەچن من خۆم ئەوەم بینیوە یان یەکسەر ئەچن دەسەکەن بە قورگی مناڵەکەیا و یەکسەر ئەو شتەی کە ئایا دنکە گوڵە بەڕۆژەیەکە کە بە نەزانین خواردبیان هەر شتێکی تر ئێمە چۆن تەسەروف لەگەڵ ئەو حاڵەتەیا بکەین کاتێک مناڵ شتێک لە قورگی گیرێ جا ئیتر شتەکە ئایا پارووە یان بۆ نمونە دنکە گوڵە بۆ ڕۆژەیەکە دنکە نۆکێک یان هەر شتێک لەو بابەتانە. بە تایبەت بۆ مناڵی خوار تەمەن یەک ساڵ ئەم حاڵەتی من باسی ئەەکەم بۆ مناڵی خوار تەمەن یەک ساڵە. عادەتەن مناڵی خوار تەمەن یەک ساڵ لە تەمەنی با بڵێین ئەو تەمەنی کە شەش مانگ بۆ حەومان تەمەنی گاگۆڵکەیە زۆر جار ئەو شتانەی کە لە دەوروبەر بەردەستی کەوێ ئەیخاتە دەمیەوە ئەبێتە هۆی خنکانی مناڵەکە لەم کاتایە ئەوی کە زۆر زۆر گرنگە لەسەر بە تایبەتی من باسی دایکانەکەم چکە بە تایبەتی زۆر کات دایکانەکە لە ماڵەوەن زیاتر ئاگیان لە مناڵەکانیانە بۆ ئەم حاڵەتە پێویستەکە یەکەم شت هێور بن ئەو دایکانە چونکە هێور بوونەوەی خۆیان پێش هەموو شتێ زۆر زۆر گرنگە بۆی بتوان هاوکاری منداڵەکەیان بکەن ئەمە زۆر زۆر گرنگە دواتر مناڵەکە با بخاتە باوەشی خۆی بەم شێوەیە کە مناڵەکەی خستە باوەشی خۆی سێری ناودەمی کا بە شێوەیە کە بزانە ئایا تەنەکە دیارە یا دیار نییە ئەگەر تەنەکە دیار نییە خۆی لەگەڵا هیلاک نەکا. کەواتە تەنەکە نابینرێ بەڵام ئەگەر تەنەکە دیار بوو با بڵێن هێشتا لە ناو دەمی مناڵەکەیا بوو بەم شێوەیە ڕاستەوڕاست پەنجە ناباتە ناوە بە هیچ شێوەیە دەستی ئەکا بە شێوەی ئەڵلقەیەک بە شێوەی ئەڵلقەیەک و بێوێت تەنەکە دەربێنێ چکە ئێمە زۆر جار هەڵەیە کە ڕووی یاوە کە ئەم جۆرە مناڵانە هێنرێ بۆ نەخۆشخانە بۆ نمونە لە ئەنجامی ئەوەی بە هەڵە دایکەکە دەستی بردووەتە ناوە زیاتر پاڵی بە تەنەکەوە ناوە زیاتر بردوێتە بەشی خوارەوەی بۆریەوە. بە عەمودی نابێت بەڵێ بە شێوەیەکی ئەڵلقەیی بێت تەنەکە بتوانی دەربێنی باشە ئەگەر ئەمەمان بۆ نمونە تەنەکەمان نەبینی شتێکمان نەبینی ئەو کاتە چی ئەەکەین مناڵەکە بەم شێوەیە ئەخەیتە سەر دەستی خۆت باشە بە تایبەتی کە من باسی تەمەنی مناڵی خوار یەک ساڵەکەم ئەتیاتی لەسەر باڵی دایکەکە جێگەیە بێت و ئەگەر نا ئەتوانێ دانیشێت و بەم شێوەی بیخاتە سەر ڕانی بەم شێوەیە با بڵێن ئێستا لەسەر دەستم ئەم عملیە تاقی ئەەکەمەوانێ با بڵێن هەوڵ بە دەمی مناڵەکە بکەرەوە. دەمی مناڵەکە بکەرەوە چکە مناڵ خۆی نازانێت دەم کاتەوە لە پێشووتر لە کردداری پێشووترا بۆ گەورەکە باسمان کرد ئێمە بە گەورەکەمانەوت کۆکە با تەنەکە بێتە دەرەوە کەواتە یارمەتی ئێمە ئەیە بەڵام لە مناڵە ئەمە ناتوانێت کەواتە ئێمە کردارا بێ خۆمان بیکەین چیەکەی بەم دوو پەنجەیە هەوڵ بە دەمی بکەرەوە بە شێوەیەک کە سەری مناڵەکە تۆزە بەرەو خواری پێوە دیار بێ باشە لە ناوەڕاستی دەفەی شانی مناڵەکە پێنج جار بەم شێوەیە پێنج جار back blow five back blow پێنج جار واتە پێکێشان لە بەشی پشتەوە پێنج جار پێدا ئەکێشین باشە ئەگەر تەنەکە هاتە دەرەوە زۆر باشە ئەگەر زانیمان تەنەکە هیچ وجودێکی نیە نهاتۆتە دەرەوە بەم شێوەیە support ی با بڵین سەر و ملی مناڵەکەکەین ئاگامان لەمە بێ زۆر زۆر گرنگە چونکە مناڵ هێشتا بە تەواتی با بڵێین ماسولکەکانی ئەم مەنتقەیە خۆی نەگرتووە ئەبێ ئێمە زۆر بە شێوەیەکی باش support ی سەری بکەین سەر و مل ئەیخێنەوە سەر بەم شێوەیە چی ئەەکەین لە ناوەڕاستی سنگی لە ناوەڕاستی سنگی بەم دوو پەنجەی خۆمان بۆ پێشەوە چی ئەەکەین یەک دوو سێ چوار پێنج پێنج جار بەم شێوەیە باشە هێشتا نەهاتۆتە دەرەوە تەنەکە دووبارە یەکەینەوە دووبارە بەم شێوەی مناڵەکە لەسەر خۆ بە هێمنی هیچ شڵەژانێکمان نەبێ دووبارە دەمی مناڵەکە ئەکەینەوە پێنج جار یەک دوو سێ چوار پێنج باش بەم شێوەیە ئەجا دووبارە یەکەینەوە بەم شێوەیە تەنەکە یەتە دەرەوە ئەو کاتە مناڵەکە ڕزگاری ئەبێ لە خنکان. زۆر گرنگە دووبارە یەکەمەوە هێمنی دایکەکە لەسەر خۆی دایکەکە بۆی بتوانێ هاوکاری کۆرپەکەی بکا. شتێک هەیە لە میکانیکا زۆر گرنگە پێوترێ equilibrium واتە هاوسەنگی هاوسەنگی پاراستن بابەتێکە هەیە بابەتی load یعنی حمل load distribution ی پێوترێت دابەشکردنی ئەو load ە لە شوێنی سەلامەتی ئەو ئۆتۆمبیلەیە یعنی بۆ نمونە ئەگەر بە شێوازێکی بەسیتر باسی بکەین کە هەموو کەسێک بتوانێت لێمان تێبگە تۆ بار هەڵگرێکت هەیە دوو تەن بار ئەکەی یا سێ تەن بار ئەکەی ناشێ دروست نییە ئەو سێ تەنە هەمووی لە دواوەی سیارەکە دابنی یاخود لە لای لای ڕاستی سیارەکە دایبنی یا لای چەپی سیارەکە دایبنی ئەمە بۆ ئەتوانی ئەم دیمەنە فراوان بکەی بۆ load ێکی زیاتر بۆ ئیتر ئۆتۆمبێلە یا پاپۆڕە یان تەیارەیە هەر شتێک هەیە کەواتە ئەبێ بزانی چۆن تەوزیعاتی ئەو load ە ئەکەی ناحیەیەکی هاوسەنگی بپارێزی ئەمەش لە ڕێنمایی ئەو ئۆتۆمبێلانەیە هەیە یان لەو جیهەتی کە شوێنە لەو شوێنەی کە بارەکە بار ئەکەن ئەبێ ئەو زانیاریان هەبێ بە تەئکید شێوازی دانانی load ەکان کە ئەمەش ورد دەبێتەوە لە چەند شتێکی ئێستا شوێنی نییە من چۆن باسی بکەم لە ئۆتۆمبیلێکا بێ لە کوێ و کوێ تەرکیز بکەی پاشان لە ڕووی جێگاگرتن بۆ نمونە بەرزکردنەوەی load ەکە لە ئاستی زیاتری خۆی بۆ نمونە سیارەیەکی بارهەڵگرمان هەیە جگە لەوەی کە تۆ ئەگەر لە ئاستی خۆی زیاتر ئەو load ە بەرز بکەیتەوە ڕەنگە کێشە بێ بۆ underpass و پردەکان لە ڕووی زانستیەوە تەسیری کێشی هەیە تەسیری با کەواتە ئەو. کاتێک کە تۆ ئەو حیملە دائەنێی لە حەدی خۆی زیاتر بەرزی ئەکەیتەوە aerodynamic هەیە بە بابەتی میکانیکی تەئسیراتی با هەیە لەسەر ئەو پارچەیە لەوانەیە تۆ بە جۆرێک دایبنێی هاوسەنگی ئۆتۆمبێلەکە لە دەست با کەواتە ئەبێ ڕۆشنبیریەکی تەواو هەبێ لە کاتی باربارکردنا ئەمە جگە لەوەی لە ڕووی مروریشەوە وەسائیلی بەستنەوە و داپۆشین و ئەم شتانەش کاریگەری خۆی هەیە لە دروستی چۆنێتی نەقڵکردنی ئەو بابەتانە. ئەوەی کە زۆر گرنگ بوو من ویستم باسی کەم حساباتی load distribution ە، دابەشکردنی ئەو load ە بە شێوازێکی دروست. حەزەکەم باس لە حاڵەتی نەوت خواردن بکەین هەندێک لە مناڵەکان یان هەندێک لە گەورەکانیش بە نەزانین بۆ منە لە کاتێ گۆڕینی دەفرەکانە بۆ منە دەبێکی ئاوە بە نەزانین نەوتی تێکرێ و ئەخورێتەوە لەم حاڵەتە ئێمە پێویستە چی بکەین؟ زۆربەی کات لە گەشتەکانە لە چوونە دەرەوە لەگەڵ خێزانەکانمانە ئەم ڕووداوە ڕووئەیە ئەویش بەهۆی ئەوەی کە کاتێک نەوت ئەبین لەگەڵ خۆمانە بۆ سەیرانگاکان لە دەبەی ئاوا زۆربەی کات ئەیبین کە ئەمە کارێکی هەڵەیە باشتر وایە لە دەبەیەکا بێ کە بە شێوەیەک بێ کە عەلامەتێکی لەسەر بێ کە ئەمە نەوتە بۆی هەمومان بیناسینەوە بە تایبەتی مناڵ پێشوەختە مناڵەکە ئاگادار کەینەوە کە ئەم دەبەیە دەستکاری نەکرێ و یاخود ئەم دەبە نەوتە لە شوێنێکا دابنرێ کە دوور بێ لە دەستی مناڵەکەمان بە هیچ شێوەیە لە دەبەی ئاوا دانانرێ. لە شوشەیە شوشەیە دانانرێت چکە و شوشە بۆی هەیە بشکێت و بڕژێت ئەمانە کە زۆر زۆر گرنگە ئێمە ڕێنماییمان هەبێ زانیاریمان هەبێ لەسەری دواتر ئەگەر حاڵەتەکە ڕوویدا ئێمە ئەتوانین چۆن یارمەتی ئەم کەسە بین ئیتر ئایا لە گەورەیە بێ یا لە مناڵە بێ بەڵام ئێمە زۆرترین ئەوەی کە تێبینی ئەەکەین زیاتر لە مناڵە ڕوەیە بەهۆی نەزانینەوە کە زۆرجار تونی ئەبێ یاریەکی کردووە تونیە بێ لەپڕ پەنا ئەبا بۆ ئەم دەبەیە کە شکڵی دەبە ئاوەکەیە و ئەزانێ ئاو ئەیخواتەوە بۆ ئەم کاتەش باشتر وایە کە پێنەدانی هیچ شلەمەنیەک بە مناڵەکە هیچ شلەمەنیەک نادەی بە مناڵەکە هەوڵ ناین مناڵەکە بڕشێنینەوە چونکە ئەم مناڵە نابێ بڕشێتەوە چکە بۆ نمونە کاتێک کە تۆ نەوتەکەی خواردۆتەوە با بڵێن نەوت مادەیەکی سووتێنەرە باشە هەموو ئەم بۆ بۆ با بڵێین سورێنچکی سووتانەوەتەوە کاتێک کە تۆ ئەتەوێ دووبارە ڕشانەوە دووبارە ڕشانەوە ڕووبدا سێرەکەمە دووبارە سووتانەوەیەک ڕووەیە یاخود زۆر جار بۆی هەیە ببێتە هۆی خنکاندنی مناڵەکە چۆنەڵی aspiration لە مناڵەکەدا کە ئەمەش زۆر جار با بڵێین ناتەندروستی مناڵەکە لەودوا تیا بە تەواتی دەرەکەوێ بۆیە ئەوەی کە زۆر زۆرن گرنگە لە دایکان و لە باوکان تکایە لە کاتی خواردنەوەی نەوت لەلایەن مناڵەکانیانەوە بە هیچ شێوەیەک هیچ شلەمەنیەک نەیەن بە مناڵەکە تەنها مناڵەکە هێور بکرێت و بە زووترین کات بگەێنرێتە نزیکترین بنکەی تەندروستی یاخود دەستی تیمەکانی تەندروستی بۆی ئەوان بتوانن هاوکاری بکەن و ئەوەی پێویست بێت لە ڕووی تەندروستیەکەوە لەلای ئەوان بۆی بکرێت. زۆر باشە ئەمەوێ باس لە حاڵەتی کەوتنە خوارەوە بکەین جا ئایا لە شاخ بێ یان لە سەردار بێ یان لەسەر جۆلانە بێت پێویستە ئێمە لەو کاتەیە چۆن ڕوبەڕی و حاڵەتە ببینەوە. بەڵێ بۆ ئەو حاڵەتی کەوتنە خوارەوەکان وەکو لە پێشووترا باسمان کرد کە زۆر زۆر گرنگە ئێمە ئاگاداری جوڵاندنی کەسەکە بین کە ئەمە کاری یەکەممانە زۆر زۆر گرنگە بە وریاییەوە چونکە وتمان ڕەنگە بڕبڕەی پشت ئەزێتی پێگەشت بێ ڕەنگە بڕبڕەکانی مل ئەزێتی پێگەشت بێ ئەگەر ئەم دوو کارە با بڵێن ئێمە موتمەئین بووین لێی کە ئەم دوو بەشەمان سەلامەتە هیچ ئەزێتێکی پێ نەگەشتووە بۆ نمونە شکانمان هەیە لەو کاتانەیە گەر شکانێ ڕووبا لە دەستەکانە یان لە قاچە ئەو کاتە چی ئەەکەی جێگیرکردن ئەەکەی بۆ شوێنی شکاوێکە ئەمە زۆر زۆر گرنگە وەکو کاری فریاگوزاری سەتایی. ڕاستە شکانەکە ڕوویاوە بەڵام تۆ مەهێڵە ئەم شکانە زیاتر ببێ زیاتر ئەزێتی نەخۆشەکە بە زیاتر بێتە هۆی با بڵێن بەشێکی زیاتر ئەزێتی پێ بگە بۆیە ئەوەی کە زۆر زۆر گرنگە لێرەیە جێگیرکردنی بەشە شکاویەکەیە لە قاچایە ڕەنگە تۆ ئێستا بڵێ لە سەیرانە ئێمە هیچی هیچ پێداویستێکی پزیشکیمان لەلانیە ئەڵێم زۆر ئاساییە ئەو کاتە پارچەیە مەقەبایەک تەختەیەکە بیخەر ئەم لاولاوە یاخود لە بەشی ژێرەوە و بەشی سەرەوە بە شێوەیەک ئەتوانێت تەنانەت بە جلەکانی خۆی باندجە لانیە پێداویستی پزیشکیت لانیە لەو پێداویستی کە لەبەر دەستی خۆتە لەوانە ئەتوانی ئەم جێگیرکردنە بۆی دروست کرد بۆ نمونە دەستە شکاوە دەستەکە شکاوە بەداخۆ ئەمە نوشتانەوەی نییە بۆ نمونە کە دەستەکە شکاوە من لەسەر خۆم ئەیکەم ئەم دەستەی بەم شێوەیە بۆ جێگیر بکە هەر بە لەچکەکەی دایکی بە هەر پارچەیەکی تر قوماشکە پێیانە زۆر ئەعتیادی بۆی هەڵبەستە تاوەکو ئەیگەینتە نەخۆشخانە. هەدەفی ئێمە لە جێگیرکردنی شکاویە ئەوەیە کە حاڵەتەکە بەرەو خراپتر نەڕوا لەو حاڵەتەی کە تیایەتی ئێمە بیوەستێنین و تاوەکو ئەیگەیەنینە نەخۆشخانە یاخود دەست تیمێکی تەندروستی. مامۆستا هاوڕێ باست لە ڕووداوەکان کرد چۆن چارەسەریان بکەین ئەم ڕووداوانە؟ بە تەئکید لە کاتی بوونی هەر کێشەیەکە باشتر وایە چارەسەریشی بخرێتە ڕوو. بە بۆچوونی من کاتێک کە تۆ زانیت سەرچاوەی ڕوودانی کێشەکان چییە، چارەسەرکردنیش تا حەدێک ئاسان ئەبێ. کەواتە یەکەم شت ئەبێ ئەگەر بتەوێ کێشەیەک چارەسەر بکەی ئەبێ بزانی هۆکاری ڕوودانی کێشەکە چییە. ئەتوانین هەر لە دەستپێکی باسەکەوە کە باسمان کرد هۆکارەکان چین لەوێوە دەست بکەین بە چارەسەری. چارەسەری یەکەم لە شۆفێرەکانەوە دەست پێ ئەکا کە ئەبێ شۆفێر زانیاری تەواو و ڕۆشنبیری هەبێت دەربارەی ئەو ئامێرەی کە بەکاری ئەهێنێ کە ئۆتۆمبێلە یاخود هەر شتێکی کەی وەسایلی گواستنەوە هەیە نابێ ئیهمالیان بکات تا چەند پابەند بێ سەلامەتر ئەبێ دوو ئەو جیهەتەی کە پابەندە بە بابەتەکەوە باوکو بۆ نموونە لێرە باسی شارەوانی و مرور و جەماعەتەکەیەتی کە ڕەوشێکی گونجاو و دروست لەبار بکەن فەراهەم بێنن بۆ شۆفێر کە ئەو بابەتەی کە سەر شانی ئەوان بە دروستی جێبەجێ بکرێ تەبعەن ڕووداوەکان کەمە بێتەوە پاشان جۆری ئەو ئۆتۆمبێلەی کە هەڵی ئەبژێری ئۆتۆمبێلێکی باش و دروست و مارکەیەکی باش بێ و پاشان پابەندبوونی تۆ بە ناحیەی توندوتۆڵی لە ئۆتۆمبێلەکەیە. ئەمانە هۆکاری چارەسەرن، ناتوانین بنبڕی بکەین، بەڵام ئەتوانین کەمی بکەینەوە. وەکو دوا وتەی خۆت ئەگەر ئامۆژگارێکت بۆ خەڵک هەبێت وەکو وشیارکردنەوەیەک بۆ خەڵک. ئۆکەی. ئەوەی زیاتر من ئەمەوێ قسەی لەسەر بکەم ئەوەیە کە تکایە با گەشتەکانمان بە خۆشی بەڕێ بکەین. و هەتا لە کاتی هاتنەوەماندا با ئەو پەلە پەلە نەکەین بە تایبەتی لەسەر با بڵێن ڕێگە عامەکانی دەرەوە پێویست ناکە ئێمە وەکو چون گەشتێکی خۆشمان لەگەڵ دۆستان و ئازایزانی خۆمان بەڕێ کردووە با لە کاتی هاتنەوەشمانە ئەم گەشتە خۆشەمان لێ تێک نەچێ کەواتە هێمنی و لەسەر خۆی زۆر زۆر گرنگە کاری دووەممان ئەوەیە کە ئەچینە گەشتەکانەوە با ئاگامان بە تایبەت لە مناڵەکانمان بێ چونکە لەم کاتانەیە مناڵ چۆنەڵی ئەچێتە دنیایەکی دەرەوە ڕەنگە هەندێ مناڵ هەبێ یەکەم جارێتی بچێ بۆ سەیران نازانێ تعامل لەگەڵ چۆن تعامل لەگەڵ دەوروبەرەکەیا بکە زۆر گرنگە بە تایبەتی مەسائلی نەوت خواردنەوە لە مناڵانە یاخود نزیک بوونەوە لە مار و مێر و لە کۆمەڵێشتی تر کە لە نەزانینەوەیە بۆیە زۆر پێویستی ئێمە ئاگامان لە مناڵەکانمان بێ. عەلەقەل ئەگەر بتوانین پێشوەختە کۆمەڵێ ڕێنماییان پێ بڵێین یاخود ئەگەر منداڵەکە ئەوەندە بچوک بوو کە تێنەگەیشت لەم زانیاریانە ئێمە بتوانین چاومان لەسەریان بێ ئاگاداریان بین بۆی تووشی هیچ ڕووداوێ نەبێت کۆتا شت ئەوەیە کە ئێمە گەشتەکانمان بە ئارامی و بە خۆشی بکەین بۆی کە هاتینەوە جەستەیەکی ئارام و دڵخۆشمان هەبێت.